بەناوی خوای گەورە میهرەبان. سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست. من مامۆستا ئیسماعیل لە ئامادەی کلێڤەری ناحکومی، پسپۆری بابەتی زیندەزانی پۆڵی 12. قوتابیانی بەڕێز، بابەتی ئەوڕۆمان بریتی دەبێت لە پێکهاتەی تۆوەخانەکان، وەروها دوایەوە کە تۆوەخانەکان دروست دەبن، ڕێبازی جولەی تۆوەخانەکان چۆن دەگوازێتەوە بۆ دەرەوەی لەش. بابەتی دەرسی ڕابردوو باسمان لە ئەندامەکانی کۆئەندامی زاوزێ دەربارەی گونەکانمان باس کرد و تۆوە بۆرزکانمان باس کرد، چۆن تۆوەخانەکان بە کرداری کەمەدابەشبوونەوە لە تۆوە بۆرزکان بەرهەم دێن یاخود دروست دەبن. بابەتی ئەوڕۆمان باس لە پێکهاتەی تۆ دەکەین. بە شێوەیەکی گشتی تۆوی مرۆڤ یا هەر گیانەوەرێک بێت لێرانە لە سێ بەشی سەرەکی پێکهاتیە. بەشی یەکەم پێی دەڵێن ناوچەی سەر. ئەگەر ملاحەزە کەێ، لە بەشی یەکەم پێکهاتیە لە ناوچەی سەر. بەشی یەکەمانە ئەمە ناوچەی سەرە، بەشی یەکەم ناوچەی سەر head، بەشی دووەم ناوەندە پارچەیە، وهەروە بەشی سێمیش پێ دەڵێن tail، واتە کلک. ئەمە کلکەکەیە. هەر یەکە فرمانی تایبەتی خۆیە. دێنە سەر بەشی یەکەم، ئەویش چیە؟ ناوچەی سەر. لە ناوچەی سەردا قوتابیانی خۆشەویست دوو شتی زۆر زۆر گرنگ هەیە. بە شێوەیەکی گشتی تۆ خانەکان لە ناوچەیدا ناوکەکەی قەبارەکەی گەورەتر، ئەگە ملاحەزەکەێ بە ڕێژەی سایتۆپلازمەکەی، سایتۆپلازمەکەی کەمە. لە ناوچەی سەردا ناوکەی تێدا هەیە، ئەم ناوکە 23 کۆمەڵی کرۆمۆسۆمیە. بۆ؟ چونکە gamete ە، تۆ خانەکان gamete ن. کەواتە لێرانە چمان هەیە؟ لێرانە ناوکەکمانەیە، ئەو ناوکەیە چەند کرۆمۆسۆمی تێدایە؟ 23 کۆمەڵی کرۆمۆسۆمی تێدایە. کەواتە one n ە لێرانە، بۆ ئەوەی لە داهاتوودا لەگەر هێلکەیەک بگرێت تا چێک کۆرپەلەیەک دروست دەبێت، zygote ێک دروست دەبێت، دەبتە 46 کرۆمۆسۆم. کەواتە مادام gamete ە، ژمارەی کرۆمۆسۆمەکانی چەندە؟ 23، چونکە لە کرداری کەمەدابەشبوونەوە پەیدا بووە. ئەمە خاڵ یەکەم. خاڵ یەکەم گوتمان 23. لە ناوچەی سەردا گوتمان چمان هەیە؟ ناوکەیش تێدایە کە 23 کۆمەڵی کرۆمۆسۆمی تێدایە. من ناوکەم. پاشان لە لوتکەی سەری تۆدا ئەلێرەنا ئەنزیمێکمان هەیە، ئەوە پێدرێن ئەنزیمی هەرسکەر یاخۆ ئەنزیمی شیکەرەوە. سوودی ئەو ئەنزیمە چییە؟ دوای ئەوەیە کە تۆوەکان بە دیواری هێلکەوە دەلچێن، دەنووسێن، ئەم ئەنزیمە دەبێتەوە شیکردنەوە یاخو بڕینی یاخو سمینی دیواری هێلکە بۆ چوونە ژوورەوەی تۆوەکە بۆ ناو هێلکە. کەواتە پێکاتەی سەر دوو، لە ناوچەی سەردا دوو پێکاتەی زۆر زۆر گرنگن. یەکەمیان ناوکەی چی تێدایە کە 23 کرۆمۆسۆمە. ئەم 23 کرۆمۆسۆم لە داهاتوو دەتوانێت لەگەر هێلکەیەک بگرێت، هێلکەی پیتراو دروست بێت. و هەروەها لە لوتکەی سەری تۆدا ئەنزیمێکی هەرسکەر یاخود شیکەرەوە هەیە. ئەم ئەنزیمانە ڕۆڵی هەیە لە چێ؟ لە شیکردنەوە یاخو بڕینی دیواری هێلکە یاخو سمینی هێلکە بۆ ئەنجامدانی کرداری پیتێن. بەڵێ، کەواتە ناوچەی سەر گوتمان ناوکەیش تێدایە 23 کۆمەڵی کرۆمۆسۆمیە، لەگەڵ کرۆمۆسۆمەکانی هێلکە دەتوانێت یەک بگرێت بۆ هێلکەی پیتراو دروست بێت. و سایتۆپلازمەکەشی چییە؟ سایتۆپلازمەکەی کەمە. ئەگەر بە بەراورد بکەن لە داهاتوو لەگەڵ هێلکە، ڕێژەی سایتۆپلازم لە ناوچەی سەردا بڕەکەی زۆر زۆر کەمترە بە بەراورد لە سایتۆپلازم لە هێلکەدا. و لە لوتکەی سەری تۆوەخانەکاندا چمان هەنە؟ گوتمان ئەنزیمەکان هەن. ئەو ئەنزیمانە یارمەتی تۆوەخانەکان دەدەن بۆ بڕینی یاخو سمینی یاخو کونکردنی چینە پارێزەرەکانی دەوری هێلکە. ئەمە دەربارەی ناوچەی سەر بوو کە باسمان کرد. دوو پێکاتەی زۆر زۆر گرنگ هەیە: ناوکەی تێدایە کە 23 کرۆمۆسۆمە، وەروە لە لوتکەی سەری تۆدا ئەنزیمەکانمان هەن یارمەتی دەدەن بۆ بڕینی چینە پارێزەرەکەی دەوری هێلکە. وە سایتۆپلازمەکەش لە ناوچەی سەری تۆدا گوتمان چییە؟ کەمە، بڕەکەی زۆر زۆر کەمە. دێنە سەر بەشی دووەم کە زۆر زۆر گرنگە، ئەویش چییە؟ ناوەندە پارچەیە. ناوەندە پارچە ئەو بەشەیە کە دەیبینی ئێستا کە قوتابیانی خۆشەویست، ئەمە ناوەندە پارچەیە. هەندێک لێرەنا سوورترە. ئەمە ناوەندە پارچەیە. زین ئەو ناوەندە پارچەیە سوودی چییە؟ لەنا ئەو ناوەندە پارچەیە ژمارەیەکی زۆر چمان هەیە؟ مایتۆکۆندریامان هەیە. هەمومان دەزانین مایتۆکۆندریا وزەماڵەیە، واتە بيت الطاقة، واتە فرمانی بەرهەمێنانی وزەیە. کەواتە وزە بۆ جوولەی تۆوەکە دابین دەکات. تۆ مادام خانەیە، مادام مایتۆکۆندریاش تێدایە. کەواتە ناوەندە پارچە بەشێکە لە پێکاتەی تۆ، ژمارەیەکی زۆر مایتۆکۆندریای تێدایە. سوودی ئەم مایتۆکۆندریایە چییە؟ ئەڵێ وزەی پێویست بۆ جوولەی تۆوەکە، تۆوەخانەکان دابین دەکەن. کەواتە وزەی پێویست بۆ جوولەی تۆوەخانەکان دابین دەکەن، وزەیان پێدەبەخشن. بەڵێ، دێنە سەر بەشی سێم، ئەویش چمانەیە؟ کلک، tail. ئەمە کلکە. ئەگە ملاحەزەکەینێ، کلک، سوودی کلکەکە چییە؟ کلک لە یەک قامچی بەهێز پێک دێت، جوولە دەتوانین بڵێن بە تۆوەکە دەدات، واتە تۆوەکان دەجولێنن. کەواتە بەهێز پێک دێت و تۆوەخانەکان دەجولێن، کەواتە فرمانی جولاندنی تۆوەخانەکانە. ئەلێرە دەتوانین بڵێن پەیوەندێک هەیە لە نێوان کلک و ناوەندە پارچە. هەردووکیان یعنی ئامانجەکەیان جوولەی تۆوەخانەکانە، بەڵام لێرانە هەرچی ناوەندە پارچەیە فرمانی بەرهەمێنای بەهۆی مایتۆکۆندریاوە وزە بەرهەم دێنێت بۆ جوولەی تۆوەکە، بەڵام چێ تۆوەکە دەجوولێنێت وەکو میکانیکی؟ کلکەکە دەجوولێنێت. کەواتە هەردووکیان ئامانجەکەیان هەر جولاندنی تۆوەکانە، بەڵام لە پرسیاردا دەبی وریابین. ئەگەر هاتەوە کام لەمانەی خوارەوە وزە بۆ جوولەی تۆوەکە دابین دەکات؟ مادام وزە دابین دەکات ناوەندە پارچەیە، بەڵام کامەیان تۆوەکە دەجولێنتەوە؟ ئەمە کلکەکەیە. کەواتە پەیوەندێک لە نێوانیاندا هەیە. پرسیارێکمان هەیە دەرێ بوونی ئەنزیمی تایبەت لە لوتکەی سەری تۆدا باسمان کرد بۆ بڕینی یاخو شیکردنەوەی یاخو دەتوانین بڵێم ئەم ئەنزیمانە لە کاتی پێندەدا بۆ بڕینی شیکردنەوەی چینە پارێزەرەکەی دەوری هێلکە بەکاردێت. کەواتە ئەم ئەنزیمە زۆر زۆر گرنگە بۆ بڕینی چینە پارێزەرەکانی دەوری هێلکە. ڕاهێنانێکمان هەیە، پرسیارێکی ڕاهێنانمان هەیە لێرانە باس دەکات، دەڵێ ئەگەر ملاحەزە کەینێ چۆن پێکاتەی تۆ گونجاوە، پرسیارە زۆر زۆر گرنگە، چۆن پێکاتەی تۆ گونجاوە لەگەڵ فرمانەکەی قوتابیانی خۆشەویست. پێکاتەی تۆ لێرانە تۆ مادام تۆ خانە خانەیەکی ئاساییە، فرمانەکەی فرمانی تۆ پیتاندنی هێلکەیە، دەبێت هەندێک پێکاتەی گونجاوی هەیە بتوانێت ئەم هێلکەیە بپیتێنێت. یەک لە پێکاتەکانی تۆ کە گونجاوە لەگەڵ فرمانەکەیدا بوونی لە لوتکەی سەری تۆدا ئەنزیمی تایبەت هەیە، ئەم ئەنزیمە دەتوانێت چینە پارێزەرەکەی دەوری هێلکە چ بکاتن؟ کون بکات، واتە بیسمێت بۆی بچێتە ژوورەوە. کەواتە یەکەم شت ئەگەر بێت و ئەنزیمە لە لوتکەی سەری تۆ نەبایە ئەم تۆوەخانە نەتوانێت بچێتە ناو هێلکە و هێلکە بپیتێنێت. کەواتە یەکەمیان بوونی ئەنزیمەکانە لە لوتکەی سەری تۆدا. بەڵێ قوتابیان، بوونی ئەنزیمەکانە لە لوتکەی سەری تۆدا یارمەتی بڕینی چینە پارێزەرەکانی دەوری هێلکە دەدات. هەروەها ژمارەیەکی زۆر مایتۆکۆندریای تێدایە، کەواتە خاڵی دووەم بوونی مایتۆکۆندریایە. بۆ؟ چونکە گەر بێت و مایتۆکۆندریا نەبیت ئەم خانەیە وزەی لە چیە دەست دەکەوێت؟ هەر خانەیەک مایتۆکۆندریای تێدایە، ئەم مایتۆکۆندریایە وزە بۆ جولەی خانەکە دابین دەکات. ئەمە دوو. سێیەمینیان وزەی پێویست بۆ جولەی تۆوەکە دابین دەکات. هەروەها کلکیش هەیە یارمەتی گواستنەوەی تۆوەکە دەدات بۆ شوێن دەرێ بۆ شوێنی مەبەست، واتە بۆ پیتاندنی هێلکە هەیە و کە لە یەک قامچی بەهێز پێک دێت و بۆ جوولەی تۆوەکات. ئەمە زۆر زۆر گرنگە. کەواتە چۆن پێکهاتەی تۆ لەگەڵ فرمانەکەی گونجاوە؟ دەرێن پێکهاتەی تۆ لە لوتکەی سەری تۆدا ئەنزیمی تابەتمان هەیە، هەرسکەرە، شیکەرەوەیە، دەبێت هۆی بڕینی چینە پارێزەرەکەی دەوری هێلکە و هەروەها بەهۆی بوونی ناوەندە پارچە ژمارەیەکی مایتۆکۆندریا، ژمارەیەکی زۆر مایتۆکۆندریا ناوەندە پارچەدا وزەی بۆ جوولەی تۆوەکە دابین دەکات. ئەمەش گرنگە بۆ جوولەی تۆوەکە و هەروەها کلکیشی هەیە، کلکێکی بەهێزی هەیە، کلکێکی هەیە کە لە قامچێکی بەهێز پێک دێت، دەتوانێت جوولەی بە تۆوەکە بدات بۆ گەیشتن بە هێلکە. کەواتە ئەم سێیە زۆر زۆر گرنگن. دێینە سەر بابەتێکی گرنگ، ڕێبازی جوولەی تۆوەکان. قوتابیانی خۆشەویست، ڕێبازی جوولەی تۆوەکان لە چێوە دەست پێ دەکات؟ عەفوەن، تۆوە پێگەیشتووەکان بە ژمارەیەکی پێکهاتەی ئەنێرە ئەندامی زاوزێ. ئێمە باسمان کرد وتمان دوای ئەوەی گەمێتەکان تۆوەخانەکان بە کرداری کەمە دابەشبوون لە دیواری ناوەوەی تۆوەبۆرچکانەوە بەرهەم دێن، ئەم تۆوانە هێشتا پێنەگەیشتوون. لە کوێ پێدەگەن؟ بە چەند ئەندامێکی دیکەی کۆئەندامی زاوزێدا تێپەڕ دەبن بۆ ئەوەی کارا بن، بۆ ئەوەی پێ بگەن. کەواتە یعنی تۆوەکان دوای لە تۆوە بۆرچکانەوە دروست دەبن، هێشتا ناتوان بێن تۆوی پێگەیشتون. تۆوی پێگەیشتن بە تایبەتی کلک کە باس دەکەین قامچی لە چیەوە دروست دەبێت؟ لە ئاڵۆزەوە دروست دەبێت، بە چەند پێکهاتەیەکی دیکەی کۆئەندامی زاوزێدا تێپەڕ دەبێت بۆ ئەوەی پێ بگەن. بەڵێ یەکەم پێکهاتە کە باسی لێوە دەکەین، باسمان لە تۆوە بۆرچکان کرد، گوتمان تۆ ژمارەیەک تۆوە بۆرچکەی بە توندی پێچخواردوون دەکەونە ناو ژوورەکانی گونەکانەوە، فرمانیان بەرهەمهێنانی تۆوەخانەکانە. باس لە بەشی دووەم دەکەین، ئەویش چییە؟ ئاڵۆزەیە. کەواتە بەشی یەکەم باسمان لە گونەکان کرد، ئێستا باس لە ئاڵۆزە دەکەین. ئەندامی دووەمە لە نێرە کۆئەندامی زاوزێ. بزانین ئاڵۆزەش لە چی پێکهاتووە؟ ئاڵۆزە بۆڕێکی درێژی پێچخواردووە. ئاڵۆزە ئەگەر بێت و سەیری وێنەکەی کەی لێرانە، لە وێنەکەدا دیارە بۆڕێکی درێژی پێچخواردووە، ڕاستەخۆ بە گونەوە بەندە. چەند فرمانێک چەند فرمانێکی هەیە. ئاڵۆزە ئەم وێنەیە کە دەبینن قوتابیانی خۆشەویست، ئەمە ئاڵۆزەیە، ڕاستەخۆ بە گونەوە بەندە. ئەمە پێ دەڵێن چێ؟ ئەمە پێ دەڵێن ئاڵۆزە. ئەمەش گونەکانە. ئاڵۆزە بۆڕێکی درێژی پێچخواردووە، ڕاستەخۆ بە گونەوە بەندە. فرمانی یەکەمی ئاڵۆزە چیە؟ تۆ لە دوای ئاڵۆزە، ئەم ئاڵۆزەی بە تۆ بۆرچکانەوە بەندە، کەواتە تۆ بۆرچکان دەگەینێت بە چەند درێ؟ بە لولەی گوێزەرەوە. بە چ دەگەینێت؟ بە لولەی گوێزەرەوە دەگەینێت. فرمانی ئاڵۆزە چیە؟ یەکەمیان تۆوەخانەکان پێدەگەن لە ناو ئاڵۆزەدا، کەواتە خاڵی یەکەم هانی پێگەیشتنی تۆوەکانە، کەواتە لە ناو ئاڵۆزەدا تۆوەکان پێدەگەن. دووەم دروستبوونی قامچی لەوێ تەواو دەبێت، وەروە تۆوەخانەکان توانای جوولە و پیتاندنیش پەیدا دەکەن لەوێ، وەروە تۆوەکان لە ناویدا کۆ دەکرێنەوە و گواستنەوەی تۆوەخانەکان لە تۆوە بۆرچکەوە بۆ لولەی گوێزەرەوە، کەواتە ئەم فرمانانە بەخۆوە دەبینێت. ئاڵۆزە بۆڕێکی درێژی پێچخواردووە، ئاڵۆزە بۆڕێکی درێژی پێچخواردووە، ڕاستەوخۆ بە گونەکانەوە بەندە، ناچێتە ناو گونەکانەوە. قوتابیانی خۆشەویست یەعنی ناچێتە ناو پێکهاتەی گون، گون جیاوازە، ئەمە لە دەرەوەیتی. بۆڕێکی درێژی پێچخواردووە. فرمانی چیە؟ فرمانی یەکەمیان گواستنەوەی تۆوەکانە، لە چێ وەردەگرێت؟ تۆوە بۆرچکە وەردەگرێت دەگوازێتەوە بۆ لولەی گوێزەرەوە. وەروەها تۆوەکان لەناو ئاڵۆزەدا پێدەگەن، دروستبوونی قامچی تەواو دەبێت و ژمارەیەکی زۆریش تۆوەکان لە ئاڵۆزەدا کۆ دەکرێنەوە کۆ دەکرێنەوە و توانای جولە پیتاندنیش لەوێوە پەیدا دەکەن. ئەمە دەربارەی چیە؟ ئەمە دەربارەی ئاڵۆزەیە پێشی دەرێن بوربوخ. بەڵێ دێینە سەر بەشی دووەم. بەشی یەکەم لە ئاڵۆزە بوو، بەشی یەکەم باسمان لە گونەکان کرد، بەشی دووەم ئاڵۆزە. دێینە سەر بەشی سێیەم، ڕێبازی جولەی تۆوەکان. لە چێوە دەست پێ دەکات؟ ڕێبازی جولەی تۆوەکان لە تۆو بۆرچکانەوە دەست پێ دەکات لە ناو گوندا، پاشان دەگوازێتەوە بۆ ئاڵۆزە، پاشان لولەی گوێزەرەوە، ئینجا میزەرۆ لە چوکەوە دەکرێتە دەرەوە. دێینە سەر لولەی گوێزەرەوە، وێنەکەی بینینەوە سەر شاشەی لولەی گوێزەرەوە. ئەمە لولەی گوێزەرەوە قوتابیانی خۆشەویست، ئەم وێنەیە ئێستا دەیبینین ئەمە لولەی گوێزەرەوەیە. بەڵێ لولەی گوێزەرەوە بۆڕیەکە جوگەیەکی ماسولکەیە، ڕاستەخۆ بە ئاڵۆزەوە بەندە، دێتە ناو سکەکەلێن، بە دەوری میزڵداندا پێست دەخوات، پاشان دێتەوە لە نێوان میزڵدان و هەروەها دێتەوە بەو شێوەی لەگەڵ میزدا، لەگەڵ جۆگەی میزدا یەک دەگرێت، میزەڕۆ دروست دەبێت، میزەڕۆ بە ناو چوکدا دەکرێتە دەرەوە. ئەمە پێ دەڵێن چ؟ لولەی گوێزەرەوە. کەواتە لولەی گوێزەرەوە لە چێ دەست پێ دەکات؟ فرمانی گەیاندنی ئاڵۆزەیە بە میزەڕۆ. فرمانی لولەی گوێزەرەوە گەیاندنی ئاڵۆزەیە بە میزەڕۆ و تۆوەکانیش دەگوازێتەوە. لەبەرئەوەی لە لووسە ماسولکە پێکهاتووە، بە گرژبوونی لووسە ماسولکانی لولەی گوێزەرەوە پاڵ بە تۆوەخانەکان دەنێت بۆ چەندرێ؟ بۆ میزەڕۆ. لە میزەڕۆش دەکرێتە دەرەوە. کەواتە لولەی گوێزەرەوە دەرێ ئەو جۆگەیەیە کە لە ئاڵۆزەوە درێژ دەبێتەوە. لە چێوە؟ لە ئاڵۆزەوە درێژ دەبێتەوە و لولەی گوێزەرەوە دەچێتە ناو سکەکەلێنەوە. بە دەوری میزڵداندا پێست دەخوات، لەگەڵ میزەڕۆدا یەک دەگرێت. فرمانی چیە؟ فرمانی گواستنەوەی تۆوەخانەکانە لە ئاڵۆزەوە بۆ میزەڕۆ. کەواتە فرمانی سەرەکی لێرانە ئەگە ملاحەزەکەنێ گواستنەوەی تۆوەخانەکانە لە ئاڵۆزەوە بۆ میزەڕۆ، چونکە لولەی گوێزەرەوە دەکەوتە نێوان، ئەگەر ئەمە ئاڵۆزە بێت ئەمە دەبتە لولەی گوێزەرەوە، پاشان بە میزەڕۆ بەند دەبێت. کەواتە فرمانی گواستنەوەی تۆوەخانەکانە لە ئاڵۆزەوە بۆ میزەڕۆ. لە ڕێگەی گرژبوونی ڕێکوپێکی ئەو لووسە ماسولکەیە کە لە لولەی گوێزەرەوەدا داپۆشتووە و بەشداری دەکات لە گواستنەوەی تۆوە خانەکان. بەڵێ قوتابیانی خۆشەویست ئەمە دەربارەی لولەی گوێزەرەوە بوو، دووبارەی دەکەینەوە. بۆڕێکی ماسولکەییە، ڕاستەوخۆ بە ئاڵۆزەوە بەندە، دەچێتە ناو سکەکەلێن، بە دەوری میزڵداندا پێست دەخوات، پاشان دێتەوە لەگەڵ میزەڕۆدا یەک دەگرێت. ئەمە بۆڕی میزە کە لە میزڵداندا دێت لەگەڵ لولەی گوێزەرەوە یەک دەگرێت، ئەگەر ملاحەزەکەینێ لەگەڵ لولەی گوێزەرەوە یەک دەگرێت، پاشان کە یەکی گرت میزەڕۆ دروست دەبێت، میزەڕۆش بە ناوچوک دەکرێتە دەرەوە. ئەمە دەربارەی لولەی گوێزەرەوە بوو. پاشان دێینە سەر میزەڕۆ. میزەڕۆ قوتابیانی خۆشەویست بە هەمان شێوە میزەڕۆ جۆگەیەکی هاوبەشە کە لە تۆ و تۆوەخانەکان و هەروە میزی پێدا تێپەڕ دەبێت، بەڵام هەردووکیان بەیەکەوە لە هەمان کاتدا نابێت. ئەمە میزڵانە جۆگەی میزە کە میزی پێدا تێپەڕ دەبێت، دێ لەگەڵ لولەی گوێزەرۆ یەک دەگرێت، میزەڕۆ دروست دەبێت. ئەم میزەڕۆیە تەماشا دەکەین بە هەمان شێوە بۆڕێکی ماسولکەیە، توانای گرژبوونی هەیە. فرمانی میزەڕۆ چییە؟ میزەڕۆ دەرێ میز تیایدا میزڵدان جێ دەهێڵێت و هەروەها تۆوەخانەکانیشی پێدا تێپەڕ دەبێت بۆ دەرەوە، بەڵام لە هەمان کاتدا نابێت. ئەمە دەربارەی چییە؟ دەربارەی میزەڕۆ کە باسیشمان لێرانە کردووە. تێبینێکمان لێرانە دەرێ ئاڵۆزە و لولەی گوێزەرەوە ڕێڕەوی ناوەوەی نێرەکۆندامی زاوزێ بگرن. میزەڕۆ جۆگەیەکە لە میزڵدان درێژ دەبێتەوە، لەگەڵ لولەی گوێزەرەوە یەک دەگرێت، بە ناوچووکدا درێژ دەبێتەوە بۆ دەرەوە. فرمانی میزەڕۆ چییە؟ جۆگەیەکی هاوبەش پێک دێنێت لە نێوان میز و هەروەها تۆوەخانەکان کە لەشی نێرە جێ دەدەن، بەڵام لە هەمان کاتدا نابێت، چونکە نابێت لە هەمان کاتدا میز و تۆوەخانەکان بەیەکەوە بن، چونکە دەبێتە هۆی کوشتنی تۆوەخانەکان. لە میزەڕۆدا تۆوەکان تێکەڵ بەو شلانە دەبن کە لەلایەن هەرسێ ڕژێنەکانەوە دەردەدرێن، لەلایەن هەرسێ ڕژێنەکانەوە دەردەدرێن. دێنە سەر ڕێبازی جولەی تۆوەکان، دوای دێنە سەر ڕژێنەکانی پاشکۆ ڕژێنەکانی کۆئەندامی زاوزێ. قوتابیانی خۆشەویست ئەمە ڕێبازی جولەی تۆوەکان لە چێوە دەست پێ دەکات؟ ڕێبازی جولەی تۆوەخانەکان کە لەش دێتێن. یەکەم وێستگە بۆ دروستبوونی تۆوەخانەکان بریتیە لە تۆوە بۆرچکە لە ناو گوندا، چونکە بە کرداری کەمە دابەشبوونەوە تۆوەخانەکان لە دیواری تۆوە بۆرچکانەوە دروست دەبن. کەواتە یەکەم خاڵ لەوێوە دەست پێ دەکەین. کەواتە تۆوە خانەکان لە تۆوە بۆرچکان لە ناو گوندا. پاشان تۆوەخانەکان کە دروست دەبن بە کرداری کەمە دابەشبوون دەگوازرێنەوە بۆ کێ؟ بۆ ئاڵۆزە. وتمە ئاڵۆزەش بۆڕیەکی درێژی پێچخواردووە ڕاستەوخۆ بە گونەوە بەندە، ناکەوێتە ناو گونەکانەوە، لە دەرەوەی گونە، لە ناو تورەگەی گونە نەمون، بەڵام لە دەرەوەی گوندایە. ڕاستەوخۆ بە گونەکانەوە بەندن. فرمانیان گوتمان تۆوەکان لە ناویدا پێدەگەن، توانای جوولە و پیتاندن پەیدا دەکەن و هەروەها کۆدەکرێنەوە و قامچیش لەوێ دروست دەبێت. پاشان لە ئاڵۆزەدا تۆوەکان دەگوازرێنەوە بۆ ناو بۆڕێکی درێژی ماسولکەیی درێژە، پێ دەلێن لولەی گوێزەرەوە، کە دەچێتە سکەکەلێن، بە دەوری میزڵداندا پێست دەخوات، دووبارە دێتەوە لەگەڵ جۆگەی میزدا یەک دەگرێت، میزەڕۆ دروست دەبێت. پاشان یەکگرتنی لولەی گوێزەرەوە لەگەڵ. بۆ لولەی گوێزەرەوە دەگوازێتەوە، پاش یەکگرتنی لولەی گوێزەرەوە لەگەڵ میزەرۆدا یەک دەگرن، واتە تۆوەکە دەگوازێتەوە بۆ میزەرۆ، لە لولەی گوێزەرەوە دەگوازێتەوە بۆ میزەرۆ، میزەرۆش جۆگەیەکی هاوبەشە لە نێوان میز و وەروە تۆوەخانەکان، بەڵام لە هەمان کاتدا نابێت. پاشان میزەرۆش بە ناوچووکدا دەڕوات و بۆ دەرەوەی لەش دەکرێتەوە. کەواتە ئەمە ڕێبازی جوولەی تۆوەکانە، کورتیشمان کردوتەوە، تۆوەخانەکان لە تۆوە بۆرزکان، ئاڵۆزە، پاشان لولەی گوێزەرەوە و میزەرۆ چووک، پاشان دەکرێتە دەرەوەی لەش. ئەمە ڕێبازی جوولەی تۆوەخانەکان بوون لە شوێنی دروستبوونیانەوە تاکو دەرچوونیان بۆ دەرەوەی لەش. لێرانە باس لە تۆوەخانەکان دەکەین، دەرێ تۆوەخانەکان لە کوێدا تێکەڵ بەو شلانە دەبن؟ تۆوەخانەکان لە کوێدا تێکەڵ بەو شلانە دەبن؟ ئێمە باس دەینە سەر ڕژێنەکان یاخو پاشکۆ ڕژێنەکانی کۆئەندامی زاوزێ. بە شێوەیەکی گشتی کۆئەندامی زاوزێ باسمان کرد، گوتمان لە دوو بەشی سەرەکی پێکهاتێ. ئەندامەکانی کۆئەندامی زاوزێ کە ئەندامە سەرەکیەکان بوون کە پێکهاتبوون لە گونەکان، ئاڵۆزە، لولەی گوێزەرەوە و هەروەها میزەرۆ، ئەویش بە چووک دەکرێتە دەرەوە. ئەوە ئەندامە سەرەکیەکانن. بەڵام پاشکۆ ڕژێنەکانی کۆئەندامی زاوزێ کە زۆر زۆر گرینگن ئەمانە، یەکەمیان تەواوە چیکڵدانەکانە، دووەمیان پرۆستاتە، سێیەمیان جووت ڕژێنی کۆپەرە، ئەمانە زۆر زۆر گرینگن بۆ تۆوەخانەکان چونکە یارمەتی پاراستنی تۆوەکان دەدەن و خۆراکیان پێ دەبەخشێنن کە تۆواو پێک دێنێت. کەواتە لە کێدا تۆوەخانەکان لەو ڕێبازەی کە تۆوەکان پێیدا تێپەڕ دەبن لە کێدا لە چ شوێنێکدا لەو ئەندامانەی کە باسمان کرد تێکەڵ بە دەردراوەکانی هەرسێ ڕژێنەکان دەبن لە کوێ؟ لە میزەڕۆدا. ئەم خاڵە زۆر زۆر گرینگە. کەواتە لە میزەڕۆدا تۆوەخانەکان تێکەڵ بە دەردراوەکانی هەرسێ ڕژێنەکان دەبن کە ئەمانیش فرمانیان پاراستنی تۆوەخانەکانە و هەروەها دەتوانین بڵێین خۆراک بۆ تۆوەکان دابین دەکەن و تۆویش پێک دەهێنن. تۆوەخانەکان لە کوێدا تێکەڵ بەو شتانە دەبن؟ باسمان کرد گوتمان لە میزەڕۆدا تۆوەکان تێکەڵ بەو شتانە دەبن کە لەلایەن هەرسێ ڕژێنەکەەوە دەردەدرێن تۆواو پێک دێنن. دوو جیاوازیمان هەیە پێش ئەوەی بچینە سەر ڕژێنەکان بزانین جیاوازی لە نێوان جیاوازی لە نێوان تۆ بۆرچکان و هەروە لولەی گوێزەرەوە چییە؟ لە تۆوە بۆرچکاندا تۆوەخانەکان بەرهەم دێن، بەڵام لە لولەی گوێزەرەوە تۆوەخانەکان بەرهەم نایەن. دەێ تۆوە بۆرچکان لەناو گوندان، بەڵام لولەی گوێزەرەوە لەناو گوندا نین. تۆوە بۆرچکان ژمارەیان زۆرە، گوتمان 500 مەترە، کەچی لولەی گوێزەرەوە چەندە؟ گوتمان دوانمان هەیە، لە لایەک دوانمان هەیە. لە دیواری تۆوە بۆرچکان gamete واتە تۆوەخانەکان بە کرداری کەمەدابەشبوون دروست دەبێت، بەڵام لولەی گوێزەرەوە ئەم تایبەتمەندیەی نییە. دێینە سەر ڕژێنەکانی کۆئەندامی زاوزێ. ڕژێنەکانی کۆئەندامی زاوزێ. بێینەوە سەر وێنەکەی پاشان دێینەوە سەرتر. پاشکۆ ڕژێنەکانی کۆئەندامی زاوزێ قوتابیانی خۆشەویست لێرە زۆر بە وازحی دیارە ئەگەر بێت و سەیر بکەین. ڕژێنەکانی کۆئەندامی زاوزێ سێ ڕژێنمان هەیە. یەکەمیان تۆواوە چیکڵدانەکانە کە باسی لێوە دەکەین. ئەم وێنەیە کە دەبینن قوتابیانی خۆشەویست، ئەم وێنەیە ئەوە تۆواوە چیکڵدانەکانە لێرانە، ئەگەر ملاحەزە کەنێ ئەمە تۆواوە چیکڵدانەیە. ئەم تۆواوە چیکڵدانەیە گوتمان ئەمانە ڕژێنی جۆگەدارن. مادام ڕژێنی جۆگەدارن جۆگەی تایبەتیان هەیە قوتابیانی خۆشەویست. ئەم جۆگەی تایبەت لە ڕێگەی جۆگەی تایبەتیەوە یەکسەر لە میزەڕۆ دەکرێنەوە. کەواتە جۆگەی تایبەتی خۆی ڕاستەخۆ لە میزەڕۆ دەکرێتەوە. فرمانیان چییە؟ دەردانی شلەیەکە پڕە لە شەکرەکان. کەواتە تۆخانەکە وەکو سەرچاوەیەکی وزە بەکاری دێنن. یەعنی ئەگەر بێت و ملاحەزە کەینێ تۆ بۆرچکان لەگەڵ ناوەندە پارچە وەروە لەگەل کرک هەمان فرمانیان بۆ جوولەی تۆوەکانە، بەڵام لێرە هەندێک تایبەتمەندیان جیاوازە. کەواتە ئەمانە فرمانی دەردانی شلەیەکی نیجا پڕە لە شەکرەکان، تۆوەخانەکان وەکو سەرچاوەیەکی وزە بەکاردێن، وەکو خۆراک بۆ جوولەی تۆوەکان بەکاردێت، کەواتە وزەیە. بەڵێ پاشان ئەمە دەربارەی تۆوە چیکڵدانەکانە، شوێنەکەی دەکەوتە کوێ؟ کەواتە ڕژێنێکی جۆگەدارە، شوێنەکەی دەکەوێتە نێوان میزڵدان و ڕێکە، فرمانیان دەردانی شلەیەکی لینجە کە پڕە لە شەکرەکان، تۆوەخانەکە وەکو سەرچاوەیەکی خۆراک بەکاری دێنن. ڕژێنی دووەممان هەیە پێ دەڵێن جووت ڕژێنی کۆپ ببورن ڕژێنی دووەم ڕژێنی پرۆستاتمان هەیە دەکەوێتە ژێر میزڵان، شوێنەکەی زۆر زۆر گرنگە. ئەم ڕژێنەی کە دەیبینین ئەمە گەورەیە، ئەمە پێ دەڵێن چێ؟ ئەمە پێ دەڵێن پرۆستات. ئەمە ڕژێنێکی پرۆستاتە ڕاستەخۆ دەکەوێتە ژێر میزڵدانەوە. فرمانی پرۆستات چیە قوتابیانی بەڕێز؟ دەردانی شلەیەکی تفتە، دەردانی شلەیەکی تفتە بۆ هاوتاکردنی بۆ هاوتاکردنی ترشەکانی مێیە کۆئەندامی زاوزێ، چونکە ڕێڕەوەکانی مێیە کۆئەندامی زاوزێ ئەمە pH ەکەی با بڵێین ترشە، بەڵام بۆ هاوتاکردنی ئەم شوێنە بۆ ئەوەی تۆوەکان لە ناو لەشی مێیەدا نەمرن هاوتای دەکات، واتە هاوتا دەبی هاوسەنگ دەبیت. کەواتە فرمانی دەردانی شلەیەکی تفتە بۆ هاوتاکردنی پاشماوەی ترشێتی میز لە میز پاشماوەی ترشێتی میز دەتوانین برێم لە مێیە کۆئەندامی زاوزێ، کەواتە بە چ بەکاردێت؟ بۆ هاوتاکردنی پاشما بۆ هاوتاکردنی ترشەکانی مێیە کۆئەندامی زاوزێ بەکاردێت. ئەمە هەموان بەیەکەوە تەواو دروست دەکەن. پاشان دێینە سەر ڕژێنی کۆپەڕ. جووت ڕژێنی کۆپەڕ ئەمانە دوانن، ئەگەر سەیر کەینێ لەوانەیە برێین کەوتە ژێر میزەڕۆ لەو حاڵەتەدا خوارەوەی پرۆستاتدا. ئەمانەش فرمانیان دەردانی شلەی چرتە بە هەمان شێوەی پرۆستات، بەڵام بۆ هاوتاکردنی پاشماوەی ترشێتی میزە لە میزەڕۆ. قوتابیانی بەڕێز دەبێ ئێمە ئەوانە لێکتر جیا بکەینەوە. پرۆستات دەردانی شلەی چرتە بۆ هاوتاکردنی ترشەکانی میزە کۆئەندامی زاوزێ، بەڵام بەڵام جووتڕژێنی کۆپەر دەردانی شلەی چرتە بۆ هاوتاکردنی پاشماوەی ترشێتی میز لە میزەڕۆ. کەواتە ئەیلانە هاوتا دەکات. ئەمە دەربارەی پاشکۆڕژێنەکانی کۆئەندامی زاوزێ بوو، هەرسێکیان فرمانەکانمان خستە ڕوو. هەرسێکیان بەیەکەوە هەرسێکیان بەیەکەوە شلەیەک بەیەکەوە دەبنە هۆی دروستبوونی تەواو و هەروەها پاراستنی تۆوەکان و هەروەها دەتوان بڵێین خۆراک بۆ تۆوەکان دابین دەکەن. ئەمە ئەندامەکانی زاوزێی کۆئەندامی زاوزێی نێرە بوو و هەروەها باسمان لە پاشکۆڕژێنەکانی کۆئەندامی زاوزێی نێرە کرد. بەڵێ. بەڵێ قوتابیان ئەمە ڕژێنە جۆگەدارەکانن کە باسمان کرد گوتمان فرمانی هەرسێکیان پێکهێنانی تۆوە خۆراک دەدەن بە تۆوەخانەکان وەرە تۆوەخانەکان دەپارێزن لە کاتی تێپەڕبوونیان بە مێیە کۆئەندامی زاوزێ. ئەو سێ ڕژێنە ڕێبازێک نینە، ئەم خاڵە زۆر زۆر گرنگە زۆر لە پرسیارەکاندا دێتەوە. ئەگەر دنیا بۆ ڕێبازی جوولەی تۆوەکان هاتەوە، ڕژێنی پرۆستات، کۆپەڕ و هەروها تۆواوە چیکڵدانەکان ناچنە ڕێبازی جوولەی تۆوەکان، بەڵکو ئەمانە ڕژێنی جۆگەدارن لە ڕێگەی جۆگەی تایبەتیەوە دەردراوەکانیان دەکەنە میزەڕۆ، دەردراوەکانی هەرسێ ڕژێنەکە لە میزەڕۆدا تێکەڵ بە شلە بە تۆوەخانەکان دەبن، کەواتە بە هیچ شێوەیەکی ئەمانە ناچنە ڕێبازی جوولەی تۆوەکان. ئەمەش دەربارەی تۆوە کە هەرسێ ڕژێنەکان بوو شوێنەکانیان لەگەڵ فرمانەکانیان هەمیان خستمانە ڕوو. تێبینێکمان لێ تۆواوە چیکڵدانە تۆواوە چیکڵان دەکەوێتە حەوزە کەلێن تۆواوە حەوزە کەلێن پەیوەندی ڕاستەوخۆی هەیە بە ناوەندە پارچە و تۆخانەکان لە ڕێگەی چ لە ڕێگەی دەردانی شلێک کە باسمان کرد شلێک دەردە پڕ لە شەکرەکان تۆخانەکان وەکو سەرچاوەیەکی وزە بەکاردێنن ناوەندە پارچەش بەهۆی ئەوەی کە ژمارەیەکی زۆر مایتۆکۆندریا تێدا بوو وزە بۆ جوولەی تۆوەکان دابین دەکات بۆیە پەیوەندیەک هەیە لە نێوان ناوەندە پارچە و هەروەها لەگەر تۆواوە چیکڵدانەکان. دەردراوەکانی هەر سێ ڕژێنەکە لەگەڵ تۆوەخانەکە چمان بۆ پێکدێنن پێیان دەڵێن تۆواو. تۆواو چییە؟ بریتیە لە شلەیەک کە تۆوەخانەکانی تێدایە، دەردراوەکانی هەر سێ ڕژێنەکەشی تێدایە، هەروەها پرۆستاگلاندینیشی تێدایە. کەواتە بریتیە لە شلەیەک تۆوەخانەکان و ئەو دەردراوانەی هەر سێ ڕژێنەکەی تێدایە، تۆواوە چیکڵدانەکان، ڕژێنی پرۆستات، جووت ڕژێنی کۆپەر، دەردەدرێن. فرمانی تۆواو چییە قوتابیانی خۆشەویست؟ یەکەمیان یارمەتی جوولەی تۆوەخانەکان دەدات. لە مێیە کۆئەندامی زاوزێدا کە دوای ئەوەی کە تۆوخانەکە دەچنە ناو لەشی مێیە کۆئەندامی زاوزێ ئەمانە ناو مەلە دەکەنە ناو ئەو تۆواوەی کەواتە فرمانی چییە؟ فرمانی یارمەتی جوولەی تۆوەکان دەدات لە مێیە کۆئەندامی زاوزێ وهەروەها تۆواو پرۆستۆگلاندینی تێدایە پرۆستاگلاندینی تێدایە هانی گرژبوونی لووسە ماسولکانی ناوپۆشی ڕێڕەوەکانی زاوزێی مێیە دەدات کەواتە ئەو پێکهاتانەی کە لە تۆواودا هەن ئەمانەن تۆوەخانەکان بە ڕێژەی 10% و هەروەها دەردراوەکانی هەر سێ ڕژێنەکە و هەروەها پرۆستاگلاندینەکان کە ئەمانەش گرنگن بۆ هانی گرژبوون ڕێڕەوەکانی مێیە کۆئەندامی زاوزێ دەدەن. تەواو بزانین لە چ پێک دێت، 90% ی دەردراوەکانی سێ ڕژێنەکەیە، 10% ی تۆوەخانەکانە و هەروەها شلەی تفتی تێدایە، بەڵام شلەی ترش لە تۆواودا نییە، ئەمە زۆر زۆر گرنگە، تۆواو شلەی ترشی تێدا نییە، بۆ؟ چونکە ڕژێنی پرۆستات لەگەر جووت ڕژێنی کۆپەر ئەمانە شلەیەکی تفتن، کەواتە شلەی ترش لە تۆواودا بەدی ناکرێت، تەنها شلەی تفت هەیە. پرسیارەکەی دەرێ بۆچی تۆواو پرۆستاگلاندینی تێدایە کە باسمان کرد چونکە گوتمان هانی گرژبوون و سەماسوکان و ناوپۆشی ڕێڕەوەکانی زاوزێی مێیە دەدات. پێکهێنەرەکانی تۆواویشمان لێرانە باس کرد. گەیاندنی تۆوەکان پێش بگەینە کۆتایی ئاخرمان هەیە. گەیاندنی تۆوەخانەکان چییە؟ چۆنتی گەیاندنی تۆوەخانەکان لە نێرە کۆئەندامی زاوزێ بۆ مێیە کۆئەندامی زاوزێ چۆن دەبێت؟ لە سەرەتادا جۆگەی میزەرۆمان هەیە. جۆگەی میزەرۆ بۆڕێکی درێژی ماسولکەیە. لە ئەنجامی گرژبوونی ڕێکوپێکی ئەو لووسە ماسولکانەی ناوپۆشی میزەڕۆیان کردیان دەبنە هۆی پاڵپێوەنانی تۆوەخانەکان بۆ دەرەوە. میزەڕۆش بەناو چووکدا تێپەڕ دەبێت. کەواتە جۆگەی میزەڕۆ بە چووکدا تێپەڕ دەبێت. چووکیش چییە؟ ئەندامێکی کۆئەندامی زاوزێی نێرینەیە، جۆگەی میزەڕۆی پێدا تێپەڕ دەبێت. فرمانی تۆوەکان واتە تۆوەخانەکان دەگەێتە ناو مێ کۆئەندامی زاوزێ. ئەمە دەربارەی چووک. دووەم شت تۆوەخانەکان بەهێزەوە لە چووکەوە پاڵ دەدرێن. بۆ؟ چونکە لەناو چووکدا گوتمان چ هەیە؟ بۆڕی میزەڕۆ هەیە. ئەم میزەڕۆیە لە چ پێکهاتە؟ لە لووسە ماسولکە پێکهاتووە. ئەم لووسە ماسولکە توانای گرژبوونی هەیە. لە ئەنجامی گرژبوونی ڕێکوپێکی لووسە ماسولکانی میزەڕۆ بەهێزەوە پاڵ بە تۆوەکان دەنێن بۆ دەرەوە. بە کرداری چوونەدەرەوەی بەهێزی تۆوەکان بۆ دەرەوە پێی دەنێن ڕژان. کەواتە تۆوەخانەکان بەهێزەوە لە چووکەوە بە گرژبوونی لووسە ماسولکانی کە دەوری میزەڕۆ دەدەن پاڵ دەنێن بۆ ناو مێیە کۆئەندامی زاوزێ. بە کرداری ئەو کاتە پێی دەنێن ڕژان. کەواتە کرداری ڕژان چییە؟ کرداری بەهێز پاڵپێوەنانی تۆوەخانەکانە لە میزەڕۆ بۆ دەرەوە لە ئەنجامی گرژبوونی ئەو لووسە ماسولکانەی کە میزەڕۆیان پێکهێناوە یاخو ناپۆش کردووە. قەبارەی هەر ڕشتنێک لە نێوان 3 تاکوو 4 ملی لترە لە تۆواو پێکدێنێت. یعنی قەبارەی هەر ڕشتنێک قەبارەکەی 3 تاکو 4 ملیلیتر لە تۆواوە. تۆوەخانەکان 10% قەبارەی ئەم ڕشتنە پێکدێنن. لە یەک ڕشتندا نزیکەی 300 تاکو 400 ملیۆن تۆوەخانەی پێگەیشتوو هەیە. ئەمە دەربارەی چوک و ڕژانیشمان باس کرد. لێرە ئاخر شتمان هەیە دەێ لەگەڵ ئەوەی لە یەک ڕشتندا 300 تاکو 400 ملیۆن تۆ خانە هەیە، بڕێکی زۆر کەم لەم تۆوانە دەگەنە شوێنی پیتێن. بۆ لە هەر ڕشتنێکدا گوتمان قەبارەی ڕشتنێک 3 تاکو 4 ملیلیترە، بەڵام ژمارەی ئەو تۆوانەی لە هەر ڕشتنێکدا دەیە بە نزیکەی 300 تاکو 400 ملیۆن تۆیە، بەڵام ڕێژەیەکی کەم تۆوەکان دەگەنە شوێنی مەبەست بۆ پیتاندنی هێلکە، واتە لەم تۆوان دەگەنە شوێنی پیتێن. بۆ بەهۆی ژینگە ترشێتەکەی مێ ڕێژەیەکی زۆر لەم تۆوانە دەمرن، واتە لەناو دەچن. لێ چونکە ژینگە ترشێتەکەی ڕێڕەوەکانی زاوزێ مێیە زۆربەی تۆوەخانەکان دەکوژن، بۆیە پێویستە نێرە زۆر ڕێژەیەکی تۆ لە تۆوەکان بەرهەم بێنێت، بۆیە ژمارەی تۆوەکان زۆرە، چونکە ڕێژەیەکی زۆر لەم تۆوانە لەناو دەچن لە ژینگە ترشێتەکەی مێ. بەڵێ قوتابیانی خۆشەویست، ئەمە دەربارەی بابەتی ئەوڕۆ بوو. تاوانەیش تر بەخواتان ئەسپێرم، خواتان لەگەڵ.